یا اللە بە ناوی خوا. هاتینەوە لاتان بە ڤیدیۆیەکی نوێ و بەرهەمێکی نوێ. بێگومان گەر لەبیرتان بێت ساڵی پار لە ساڵی 2023 کۆمپانیای هواوێ نوێترین بیستۆکی خۆی بۆ ئێمە نارد کە هواوێی FreeBuds 5 بوو. ئەم بیستۆکە لەلایەن ئێمەوە پێداچنەوەی بۆ کرا و لینکی پێداچنەوەکەش لە description ە دەتوانن سەیری بکەن. بیستۆکێکی زۆر زۆر ناوازەیە و تاکو ئێستاش خۆم بەکاری دێنم. بەڕاستی زۆر زۆر لێی ڕازیم و هەم لە ڕووی quality و هەم لە ڕووی دەنگ و هەم لە ڕووی بەرگەگرتنی پاتریشەوە ئەوە بێ حەل و بێ کێشەیە بیستۆکەکە. با ئەمەیان لێرە دابنێین. ئەی بۆ ساڵی 2024 چی؟ بێگومان لەوانەیە هەمووتان وا بیر بکەنەوە دیسان بە بیستۆکێکی دووبارە، دیزاینێکی دووبارە کۆمپانیای هواوێ هاتووتەوە نێو پێشبڕکێیەکانی بازاڕ. نەخێر ئەمەی ئەمڕۆ لە لامە کە ئەم بیستۆکەیە با پێتان نەڵێم چیە بەس پێتان دەڵێم کە ئەمە هەم لە ڕووی دیزاین هەم لە ڕووی ئەو داهێنانەی لەم بیستۆکە کراوە تاکو ئێستا لەلایەن هیچ کۆمپانیا و لەلایەن هیچ بیستۆکێکی تر یاخود لە هیچ بیستۆکێکی تر نەکراوە. حەزتان لێ پێداچوونەوە بۆ بکەین؟ یەڵڵا دەگەڕێینەوە لاتان. سلاوی خوای گەورەتان لێبێ من مەنسوور باسم لە تێک پلەسەوە خۆم بە خۆشحاڵ دەزانم کە لە ڤیدیۆیەکی تر و پێداچنەوەیەکی تر بۆ بەرهەمێکی نوێ لەگەڵتانین. پشتیوان بە خودای گەورە، دواتر پشتیوان بە ئێوەی خۆشەویست. پێش ئەوەی بچینە نێو باسکردنی بابەتەکەمان، تکایە ئەگەر بینەرێکی نوێی subscribe ی channel ەکەی ئێمەت لەبیر نەچێت و هەروەها لایک و share ی ڤیدیۆکانمان بکە وەکو پشتگیریەک و هەروەها زەنگوڵەکەش چالاک بکە هیچ تێناچێت بۆی لە کاتی دانانی ڤیدیۆی نوێ ئاگەنامەی channel ەکەمان بە ئێوەی خۆشەویست بگات. تۆش لە هەر ڤیدیۆیەک یاخود لەم ڤیدیۆیە هەر سەرنج و تێبینیەکت لەسەر پێداچونەوەکانی ئێمە یاخود ڤیدیۆکانی ئێمە هەیە لە comment بێنوسە و ئێمە دەیخەینە سەر چاوان و هەوڵ دەدەین باشتر و باشتری بکەین. کۆمپانیای هواوێ یاخود بڵێین کۆمپانیای هواوێ عێراق بۆ ئەمساڵ بیستۆکێکی بۆ ناردوین کە بیستۆکێکی تەواو جیاوازە و لە بیستۆکی هیچ کۆمپانیایەکی تر ناچێت و کۆمەڵێک داهێنانی لەم بیستۆکە کردوە کە تاکو ئێستا لە هیچ بیستۆکێکی تر نەکراوە. ئەم بیستۆکەی ئەمڕۆ لەلامانە بیستۆکی هواوی Free Clip ە، بیستۆکێکی ناوازەیە، ماوەی چەندین ڕۆژە لەلای ئێمەیە و ئێمە ئەزموونمان کردووە و ئەم بیستۆکە دەتوانین بڵێین خۆی داهێنانێکە و شۆڕشێکە لە بواری دروستکردنی بیستۆک کە لەلایەن کۆمپانیای هواویەوە دروستکراوە یاخود بەرهەم هێنراوە. ئەم بیستۆکە ئەگەر لە دیزاینەکەی دەست پێ بکەین، دیزاینەکەی لە ڕووی دیزاینەوە شێوەی هێلکەییە، تۆزێک لە هواوی FreeBuds 5 دەچێت کە ساڵی پار بۆ ئێمەیان نارد و پێداچوونەوەمان بۆ کرد، بەڵام تۆزێک بەرینترە یان خود پانترە لە ڕووی دیزاینەوە، شێوەی هێلکەییە بۆکسەکەی و بیستۆکێکی زۆر زۆر جوانە و ئەم بیستۆکە بۆ ئەوەی باسی بکەین کە لە ڕووی دیزاینەوە دیزاینەکەی زۆر زۆر جوانە، C bridge ە یاخود دەتوانین بڵێین لە شێوەی PTC ە و ئەم بیستۆکە ئەوەی جێگەی سەرنج و تێڕامانە کە خاڵێکی گرنگە لەم بیستۆکە باسی بکەین ئەوەیە کە ڕاست و چەپی نییە. بۆ نمونە ئەمە ئێستا بیستۆکی لای ڕاستە دەتوانین هەڵیگرین و ئەمەش بیستۆکی لای چەپە دەتوانین هەڵیگرین بیهێنین لای چەپ داینین و ئەوەش بیستۆکی لای ڕاستە بیهێنین لە لای ڕاست داینین کە ئەمەش بۆ یەکەم جارە من لە بیستۆک دەیبینم کە ڕاست و چەپی نەبێت و و دەتوانی هەردوو لای بەکار بهێنیت هەم لە لای ڕاست و هەم لە لای چەپ و دیزاینەکەی شێوە C bridge ە یاخود بڵێن لە شێوەی PTC ە و ئەمەیان کە دەچێتە پشت گوێ لە شێوەی دنکە فاسۆلیا دەچێت و ئەمەشیان دەچێتە نێو گوێچکەکانمان. بەم شێوەیە دایدەنێینە سەر گوێچکەکانمان و ئەوەی لەم بیستۆکە جێی سەرنج و تێڕامان ئەوەیە بیستۆکەکە ڕاستەوخۆ ناکەوێتە نێو گوێیەکانت. لەوانەیە ئێستا بپرسن کۆمپانیای هواوی ئەمە چی کردووە ئاخر سەیر نییە بیستۆک دەچێتە نێو گوێچکەکانت و هەر لەسەر گوێچکەت ڕابوەستێت و هیچ ئەوەی نەبێت. بێگومان. کۆمپانیای هواوێ لە خۆیەوە بیستۆک دروست ناکا، بۆ ئەم بیستۆکە زیاتر لە 10,000 بۆچوون وەرگیراوە و گەشەپێدەران و بەرهەمهێنەرانی کۆمپانیای هواوی هەستاون دانیشتوون کاریان لەسەر 10,000 بۆچوونی بەکارهێنەران کردووە تاکو دیزاینی ئەم بیستۆکەیان بە جوانترین شێوە داناوە بۆ ئەوەی داهێنانێک بکەن و شتێک بکەن دووبارە نەبێت و سوود بە بەکارهێنەر بگەیەنێت. ئەم بیستۆکە. شێوە دنکە فاسۆلایەکەی دەکەوێتە پشت گوێچکەکانمان و و بیستۆکە خڕەکەش کە بەشی پێشەوەیەتی دەکەوێتە سەر گوێچکەمان و ڕاستەوخۆ ناکەوێتە نێو گوێچکەمان، ئەمەش وا دەکات کە بیستۆکەکە پیسایی یاخود ئەو میکرۆبانەی نێو گوێیەکە هەڵنەگرێت و لەوانەشە ئێستا بپرسن ئایا بیستۆکێک نەچێتە گوێچکەکانمان چۆن دەنگەکەی دەگات؟ ئەم بیستۆکە بە شێوەیەک دیزاین کراوە کە لەسەر گوێچکەمان دەبێت و ڕاستەوخۆ ناچێتە نێو گوێچکەمان، بەڵام لە کاتی play کردن یاخود لە کاتی لێدانی موزیک یان گوێگرتن لە پەیوەندی تەلەفۆنییەکان یان ئەنجامدانی پەیوەندی تەلەفۆنی، ئەم بیستۆکە کاتێک دەنگی لێوە دەردەچێت کۆمەڵێک شەپۆل. دروست دەکات کە ڕاستەوخۆ دەچێتە نێو گوێچکەکانمان و وا هەست دەکەیت کە بیستۆکەکە ڕاستەوخۆ لە نێو گوێچکەمانە، هیچ هەست بەوە ناکەیت کە لەسەر گوێچکەمان دانراوە کە ئەمەش بەڕاستی داهێنانە کە لەلایەن کۆمپانیای هواویە کراوە و لەبیریشتان نەچێت ئەو دەنگ و ئەو سەدایەی لەم بیستۆکە دەردەچێت دەنگێکی زۆر زۆر خۆش و بێخەوشە و بیستۆکەکەش لە ڕووی کێشەوە دەتوانین بڵێین کێشی زۆر زۆر سووکە باوەڕ بکەن ئێستا کە لەسەر گوێچکەمە هەست ناکەم کە بیستۆک لە گوێمدایە و لەسەر گوێچکەکانمە لەبەرئەوەی کێشی ئەم بیستۆکە تەنها 5.6 گرامە کە ئەمەش کێشێکی زۆر زۆر سووکە و لە کاتی لە گوێ کردنی بیستۆکەکە هەست بە وە ناکەیت کە بیستۆک لە گوێچکەکانتدایە و بەڕاستی ئێمەش دەستخۆشی لە کۆمپانیای هواوی دەکەین کە کۆمەڵێک داهێنانی لەم بیستۆکە کردووە کە لە بیستۆکی هیچ کۆمپانیایەک تاکو ئێستا نەمبینیوە بە حوکمی ئەوەی من زۆر بیستۆکم بەکاری هێناوە و ڕۆژانەش بەردەوام بەکاری دەهێنم ی زۆربەی کۆمپانیاکان بەس بەڕاستی بەمەیان زۆر زۆر سەرسام بووم و جێگەی دەستخۆشیە و لە ڕووی بەرگەی کردنی باتریەوە بیستۆکەکەمان بەرگەی 36 کاژمێر باتری یاخود باتریەکەی بەرگەی 36 کاژمێر دەگرێت و بە بێگومان ئەمەش لەگەڵ بۆکسەکەی چونکە بۆکسەکەشی بارگاوی کەرەوەیە یاخود بڵێن بیستۆکەکە بارگاوی دەکاتەوە بە هەردووکیان دەتوانی بۆ ماوەی 36 کاژمێر بەکاری بهێنیت بە تەنیاش بیستۆکەکە دەتوانی بۆ ماوەی 8 کاژمێر بەکار بهێنیت و بیستۆکەکەمان بە 10 خولەک بارگاوی کردنەوە دەتوانی بۆ ماوەی سێ کاژمێر بەکاری بهێنیت و هەروەها بیستۆکەکەمان پشتگیری لە بارگاوی کردنەوەی بێ تەلیش دەکات بە توانای 2 وات و بە 40 خولەک دەتوانێت بیستۆکەکە لە کاتی بارگاوی کردنەوەدا لە سفرەوە بۆ 100 بارگاوی بێتەوە کە ئەمەش دەتوانم بڵێم شتێکی زۆر زۆر نایابە کە لەم بیستۆکەدا هەیە لە ڕووی باتریەوە کە بەرگەگرتنی باتریەکەشی زۆر زۆر باشە بیستۆکەکە و و بۆکسەکەی کە لەگەڵیتی یان بارگە هەڵگرەکەی لەگەڵیتی دەتوانی بۆ ماوەی 36 کاژمێری تەواو بەبێ کێشە بەکاری بهێنیت. بێگومان کۆمپانیای هواویش بیری لەوە کردۆتەوە کە هەوادارەکانی بیستۆکەکان تەڕ دەکەن و تەڕ دەبن بۆ ئەمەش بیستۆکەکەمان ئەوەی جێی خۆشحاڵییە پشتگیری لە بڕوانامەی IP 54 دەکات بۆ دژە ئاو و هەروەها دژە تۆز کە ئەمەش تایبەتمەندێکی گرنگە کە لەم بیستۆکەدا هەیە. و بیستۆکەکەمان بە پێوانی drive ی دەنگی دوانە 10.8 ملی مەترە و هەروەها پشتگیری لە تەکنەلۆژیای DNA دەکات و پشتگیری لە کۆدەکانی دەنگی SBC و AAC و L2HC دەکات و لە ڕووی ڕەنگەوە ئەو بیستۆکەی لە بەردەستی ئێمەیە ڕەنگە ڕەشەکەیەتی کە ڕەنگێکی تایبەتە بە پیاوان و ڕەنگێکی زۆر زۆر جوانە و هەروەها خۆشبەختانە کۆمپانیای هواوی ئافرەتانیشی لەبیر نەکردووە و ڕەنگێکی مۆری دروست کردووە کە تایبەتە بە ئافرەتان و ڕەنگێکی زۆر زۆر جوانە و خۆشبەختانە بیستۆکەکەمان لەگەڵ هەردوو سیستەمی iOS و ئەندرۆید پەیوەست دەکرێت و لە یەک کاتدا لەگەڵ دوو ئامێر پەیوەست دەکرێت و پشتگیری لە بلوتوزی 5.3 دەکات و هەروەها بیستۆکەکە لە ڕووی کردارەکانی دەنگ لە ڕێگەی لەمسەوە دەتوانی لە کاتی داگرتن دوو جار ئەوا play music بکەیت یاخود دوو جار داگرتن دووبارە میوزیکەکە ڕابگریت و هەروەها لە کاتی پەیوەندیە تەلەفۆنیەکان بە دوو جار داگرتن پەیوەندی تەلەفۆنی وەڵام دادەیتەوە و بە دوو جار داگرتنیش پەیوەندیە تەلەفۆنیەکە دادەخەیتەوە و ئەگەر میوزیکت play کردبێت بە سێ جار داگرتن ئەوا میوزیکەکە دەگۆڕێت و دیسان بە سێ جار داگرتن دووبارە میوزیکەکە دەگۆڕێتەوە و بەم شێوەیە دەتوانی کۆنترۆڵی بیستۆکەکە لە ڕێگەی لەمسەوە بکەیت کە ئەمەش شتێکی زۆر زۆر باشە کە لەم بیستۆکەدا هەیە و بیستۆکەکە لە ڕێی app ی AI Life ەوە دەتوانی پەیوەستی بکەیت و سەرجەم option ەکان یاخود ئەو دۆخانەی لە نێو بیستۆکەکەدا بەردەست خراوە لە ڕێگەی ئەم app ەوە بەکاری بهێنیت و چالاکیان بکەیت و یاخود لە کاریان بخەیت. بیستۆکەکە بە گرێنتی فەرمی کۆمپانیای هواوێ بۆ بازاڕەکانی عێراق و هەرێمی کوردستان بە نرخی 235 هەزار دیناری عێراقی بەردەست خراوە و لە کاتی کڕینی بیستۆکەکە بۆکسێکی دیاری لەلایەن کۆمپانیای هواویەوە پێ دەدرێت و ئێمە هیچمان نەماوە بیڵێین دەربارەی ئەم بیستۆکە، ئێمە تەواوی تاقیکردنەوە و تەواوی ئەو تایبەتمەندیانەی هەبوو بۆ ئێوەی خۆشەویست باسمان کرد و تۆش subscribe ی channel ەکەی ئێمەت لەبیر نەچێت و لایک و share ی ڤیدیۆکانمان بکە و سەرنجێکیش بنووسە لە comment بەمە پشتگیری ئێمە دەکەن و وا دەکات ئێمە بەردەوام بین و دووبارە سوپاسی کۆمپانیای هواوی عێراق دەکەین کە بەردەوام بەرهەمەکانی بۆ ئێمە دەنێرێت بۆ ئەوەی پێداچوونەوەی بۆ بکەین تا ڤیدیۆی داهاتوو بە خودای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ.